الحمد لله ثم الحمد لله وما توفيقي ولا اعتصام إلا بالله عليه توكلت وإليه منيب. إمان داراني عزيز أو بيا وعزيزة كأو مكتبي هواري نوي دروسكت وجزاي خيري بداتوا وخيري بنوسه ئەمانەی ئەم خێرخوازانەی کەوا دێن لەم شارە خزمەتەکەن بەڕاستی جێگای دەستخۆشیە، بەڕاستی جێگای ئەوەیە ئینسانی مسلمان وەفایەکی بێ بەرامبەر کە هەر کەسێ کە چاکەیەک دەکا وەک پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام من لا یشکر الناس لا یشکر الله، هەر کەسێ شوکری خەڵک نەکا شوکری خوایشی نەکردووە. هەر کەسێ بەردێ بخاتە سەر بەردێ لەم شارەدا ئەبێ ئێمە تاک بە تاکمان بەڕاستی پێی بزانین بۆ بەرژەوەندی شارەکە بۆ خزمەتی شارەکە. بەڵێ بەرژەوەندی خۆشی تایە ئیماندارە، هەموو مرۆڤێ لە دنیادا بەرژەوەندی خۆی هایە، بەڵام لە ئەمڕۆدا کەسێک بێ کە تۆ شتێک بکا شتێکی نێو مەکتەبێکی ئاوا خەستەخانەیەکی ئاوا کە بکە بەڕاستی جێگەی ئەوەیە کە ئینسان پێی بزانێ بۆی ئەوانەی کەوا خێرخوازانن، ئەوانەی کە خوای گەورە ماڵی پێداون بە تایبەتی ئەهلی کفری کە نەچن لە شوێنەکانی تر پرۆژە بکەن بەڵکو بێنەوە لەم شارەدا پرۆژە بکەن بۆ شارەکە زیاتر ڕۆژ بە ڕۆژ بچێتە پێشەوە و هەم هەلی کار دروست بێ، کاری چاک و باش دروست بێ بۆ گەنجەکانمان، بێکاری نەبێ، خەڵک لەم شارە بار نەکا و ئیدارەی شار و ئیدارەی دەوروبەر و حەق وایە ئەوانش درێغیان نەکردووە چاکە الحەمدولیلا لەم مودەیە ئەبینین هەندێک شتەکە، بەڵام بەردی بناغەی زۆر دانراوە ومێدەوارین داواکارین ئەو بەردە بناغانەی کە دانراوە ئینشاءڵڵا بکەوێتە ئیش و گوێدەکاری خۆی و بۆی زیاتر خەڵک دڵی خۆش بێ ئینشاءڵڵا تعالی. ڕۆژی پێنجشەمە ئیفتتاحیە و مەدرسە ئەو قوتابخانە دەکرێتەوە، ئیتر پیاوە گەورەکان ڕیسپیەکان حەقوایە ئەو پیاوە لە سلێمانیوە دێ ئێمەش بچین کە پێشوازی لێ بکەین بۆی هەم بێتە تەشجیع بۆ ئەو پیاوە دەستخۆشیەکی وا لێ بکەین سبەینێ بتوانێت دوو پرۆژەی تریش بکات و سبەینی خەڵکی تریش بیبینێ کە خەڵکی کفری چۆن پێشوازی لە کەسێک دەکا کە خزمەتی شارەکەی دەکا بۆی ئەوانش چاوی لێ بکەن و لە هەمان کاتە هەرچی کاتێ ئەو خستەخانشکە کراوە بۆ کەسانی ترش کە خزمەتی بەم شارەکەن. خوای گەورە جەزایان بداتەوە، خێریان بنووسێ و خێری ئەو کەسەش بنووسێ کە دەستی گردێ نای بۆ ئێرە وەکاری بۆ ئاسان کرد و قەڵەمی بۆ نووسی و کەراسانی بۆ کرد. خوای گەورە جەزای مولایەک بداتەوە. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وزد وبارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد.